دیارە ئێمە وەک بەڕێوەبەرایەتی هاتوچۆی ڕاپەڕین پێشتر بەڕێز بەڕێوەبەر لەگەڵ ئەفسەرانی بەڕێوەبەرایەتیمان بەپێی پلانێک دانیشتنی پلانمان دانا بۆ ئەو پێشهاتانەی کە ڕوودەن، چونکە بەپێی بڵاوکراوەکانی کەشناسی لە چەند ڕۆژی ڕابردوودا و ئێستاش کە تێداین پلەکانی گەرما بە شێوەیەکی بەرچاو دابەزینی بەخۆ بینی. بۆیە ئێمە دانیشتین و بەرنامەمان دانا بۆ لەو سەرجەم ئەو سنووری ئەو بنکانەی کە بەفر تێدا باریوە، خۆت ئەو ناوچە شاخاویانەی کە بەفر تێدا بەری خەڵک بەشێ بۆ گەشتیاری دەچێت، ئێمە ڕێنماییماندا یاخود بەڕێز بەڕێوبەر ئەفسەرانی ڕاسپارد بۆی لە هەر شوێنێک کە ئاستەنگ دروست بوو بە زووترین کات بە فریای کەوین یاخود نەهێڵین ئاستەنگ لەسەر شەقامەکان دروست بێ و هەروە بەشی ڕاگەیاندن و پەیوەندیەکان هۆشیاری ڕاستەخۆ لەسەر شەقام هۆشیاریمان دا بە شوفێران وەروە لە ڕێگەی پڕوشەرەوە ئاگادارمان کردنەوە. لەم چەند ڕۆژانەدا پلەکانی گەرماکە بە شێکی بەرچاو دەرەز بە شەقامەکان بەستەڵەک دەبن، مەترسی ڕێگەوبان هەیە، بۆیە ئاگادارمان کردن تکایە سەردانی ناوچە شاخاویەکان مەکەن، ئەگەر سەردانیشتان کرد چەند ڕێنمایەکمان دانا و لە پێج وەرە بڵاویشمان کرد بۆ وەک عەرزم کردی ئاگادارمان کردنەوە کە ئەو ڕێنمایانە جێبەجێ بکەن و ئاگادارمان کردنەوە شەقامەکان بە شێوەیەکی بەرچاو بەستەڵەکە، بە بوونی بەستەڵەکی سەر شەقام دیارە ڕووداوی هاتوچۆ دروست دەبن. بەڵام سوپاس بەخوا دەکرێت بڵێن سوپاس بۆ شوفێران کە پابەندن بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ. تا ئێستا لە سنووری بەڕێوەبەرایەتیمان خۆشبەختانە جگە لە ڕووداوێکی وەرگەڕان کە ئۆتۆمبیلێکی ئاسایش لە کاتی هێنانەوەی معاشی کارمەندانیان بەداخەوە ئۆتۆمبیلەکە وەرگەڕا، بەڵام سوپاس بەخوا زۆر باش بوو، چەند کارمەندێکی ئاسایش بریندارن، برینەکانیان زۆر سادە و ئاسان بوون.